هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەران تەواو بوو. ئێستا چاوەکان لەسەر گۆڕانکارین لە ئەدای پەرلەمانی داهاتوو و پێکەنانی حکومەتیش پرسێکی گەرمی شەقامە. بەشێک لە هاوڵاتیان پێیان وایە ئەو ناسەقامگیری و گەندەڵیە بەربڵاوەی لە عێراقەیە بەسە بەوەی جارێکی تر ئەوانەی تاقی کراونەتەوە ئیتر تاقی نەکرێنەوە و دەسەڵاتەکانیش دەستاو دەستی پێ بکرێت. 15 سنه كل تجربه ما شفنا منهم 15 ساله هیچ مالی نبینین نه آرامیان دابین کردو نه ایشوکاریان بو خلق دست بر کرد حزب دعوه سرکوتونه و هر سال مالی کی سر وزیران بو اونده دوخه تک دا اونده کاری باشی نکرد لگل واجا دعشی بو هنه يعني انه الوضع في بارو گوزران زور خراپه و برو حل در دچ بهو ناسخامگیری بارو دوخی امنیه يعني بسبب الانفلات الامني سەر ڕای ناڕزاییەکان سێ خولی تەواوە حزبی داعوەی ئیسلامی پۆستی سەرۆک وەزیران وەردەگرێت بە گوتەی ئەندامێکی جاریە و حزبەش ڕەنگە جارێکی دیکە و حزبە ئەو پۆستە وەربگرێتەوە. ئەشتێشی زۆر ئاسایی سەرۆکاتی ئەنجومەنی وەزیران لە گەورەترین کوتلە بێ. گەورەترین کوتلەش لە ئێستادا لە نێوان دەوڵەتی یاسا و ئیتلافی فەتح و نەسڕدایە. دەوڵەتی قانون والفتح وكتلة النصر. بەڕێوەچوونی هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەران کەوتە بەرهێرشی ناڕەزایی زۆرێک لە قوارە سیاسیەکان بە بڕوای زۆرێک لە چاودێران تێکهێنانی حکومەتی داهاتوو ئاسان نابێت. لە دوازدەی ئایار گەلانی عێراق بەشداریان لە هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەران کرد بۆ باشترکردنی پەرلەمان و حکومەت و سوودمەند بوون لە خێر و بێری سەرزەوی و ژێرزەوی وڵاتەکەیان بەڵام هێشتا دەنگی بێهیوایی لە سەروی دەنگی هیواوە دەبیسترێت. ئێستا پرسی هەرە گەرمی ناوچەی سەوز ئەوەیە ئاخۆ کامەلایانە دەتوانێت پارچەی هەرە گەورەی کێکەکە بەدەست بێنێت. لە کاتێکدا پرسی هەرە ساردیە و ناوچەیەش ئەوەیە کامەلایانە دەیەوێت ببێتە ئۆپۆزۆسیۆنە چی ڕاستەقینە. لە کاتێکدا لە دوای عێراقی تازەوە بە جۆرێک لە جۆرەکان شوێنی ئۆپۆزۆسیۆنی ڕاستەقینە بە چۆلی دەبیندرێت. زیاد ئیسماعیل کێ ئێنێن؟ بەغدا.